باس لە خزمەتکردنەکەین بە خاوەن ئەو کەسانەی کە خاوەن پێداویستی تایبەتن و بە تایبەتتریش لە کاتی هەڵبژاردنەکانی پێشووە بەڕێز قوباد تاڵەبانی بەڵێنێکی پێیان وتی یەکەی نیشتەجێبوونتان بۆ دروست دەکەین لەو کاتە لە تۆڕە کۆمەڵایەتیەکان زۆرێک خوێندنەوەی بۆ کرا بە شێوازێکی هەندێک خوێندنەوەی بۆ کرا بەڵام خۆشبەختانە ئێستا بە بڵین سەتای چوونە بواری جێبەجێبوونی بەڵێنەکەی قوبا تاڵەبانی دەرکەوتووە بابەتە گفتگۆکەین لەگەڵ زۆر بەڕێز کاک سامان حوسێن لێپرساوی گشتی یەکێتی کەمئەندامانی یەکێتی کەمئەندامان کاک سامان سڵاو لێ بێ زۆر بەخێر بێی. سڵاو لە جەنابت زۆر سپاس. با هەر لەو بەڵێنەوە دەست پێ بکەین بە کوێ گەشتووە؟ بەڵێ سپاس دەکەم وەکو جەناب وتێ ئەو بەڵێنەی کە کاک قوباد پێیان لە ئاپۆڕێکی جەماوەری کەمئەندامانا بوو ڕاستە لە سەروبەندی هەڵبژاردنەکانا بوو بەڵام بڕواتان بێ و هیچ پەیوەندی بە هەڵبژاردنەوە نەبوو هەرچەند کاک قوباد ڕای لەسەر ئەو بوو کە من باسی نەکەم بۆی نەبێتە موزایدەیەکی هەڵبژاردن ئەو بوو من وەکو بەڵێنێک یان بە مژدەیەک یان بە کەمئەندامان کە دوو بەڵێنی زۆر گەورە بوو یەکیان ئەوە بوو پێدانی هەزار کورسی کەمئەندامی کە بۆ یەکەمین جارە بەو ڕێژە تایبەتە کە ئەوە جێبەجێ کرا و سپاس بخوا کۆتاییشی پێات و درا بە کەمەندامانیش دووەمیشیان هەزار یەکەی نیشتەجێبوون بوو بۆ کەمەندامان. تەبعەن ئەم هەزاریەکەی نیشتەجێبوونە دەنگدانەوەیکی زۆر زۆر باش و خراپیشی یایەوە. باشەکە ئەوە کەسانە بوون کە قەناعەتیان وابوو بەڵێ ئەبێ بکرێ و خزمەت بە کەمەندامان بکرێ و کەمەندامانیش وەکو هەر چین و توێژەکانی تر وەکو مامۆستایان وەکو پزیشکان وەکو موهەندیسین خاوەنی شارێکی خۆیان بن ئاساییە. ئەوانەشی کە لە فەیسبووک بەس خەریکی جنێودان و سوکایەتیکردن و بە چاک ئەڵێن خراپ بە خراپ ئەڵێن خراپ بە بە خەڵکی باش جنێو ئەیەن، بە بە ڕۆژنامەنووس جنێو ئەیەن، بە سیاسی جنێو ئەیەن، بە خەڵکی خزمەتگوزار جنێو ئەیەن، حەتا تۆ ئێستا وای لێ هاتووە کۆمەڵی خەڵک هەیە کابرا خێر ئەکا بڵاوی ئەکەیت و هەر جنێوی پێ ئەیەن یعنی نا بە هیچ شتێک ناڵێن باش ئەم خەڵکانە وتیان نەخێر سامان کڕاوە و ئەمە درۆیە و درۆی هەڵبژاردنە بەڵام من ئەمەیە لێرەوە ئێستا لە دوای ساڵێک ئەو مژدەیە ڕابگەیەنم، ئەو بەڵێنەی کە کاک قوباد یای بە ئێمە، کە ئێوە پێتان وا بوو درۆ بوو، ئێمە پێتان ئێمە پێمان وایە ڕاستە، ئێستا زەویەکەمان وەرگرتووە، site plan پەسەند کراوە، هەموو ماڵ مەڵەکانی شاری سلێمانی کۆتایی پێها و کرا بە package ێ نێرا بۆ هەولێر بۆ مۆڵەتی کۆتایی، یەعنی شتێک نەما لە سلێمانی کە ئیشی لەسەر بکرێ. لە site plan ەوە، لە لە زەویەکەیەوە، لە شوێنەکەیەوە، لە جۆری شوقەکانەوە، لە tower ەکانەوە، لە لە خزمەتگوزارییەکانیەوە، لە بازاڕەکەیەوە، لە مارکێتینەکەی هەمووی پەسەند کرا. لە لە هەولێریش ئەو بە ticker بە ناوی تۆ نووسیومانە. بەڵێ دەسا. بەڵێنەکەی قوباد تاڵەبانی بۆ خاوەن پێداویستە تایبەتەکان چۆ بواری جێبەجێ من کردن. خاوەنی ئەو قسەیەم. من خاوەن کاتێک کە ئێستا من ئەم قسەیە ئەکەم زەویمان وەرگرتووە و ئێستا ئیشی تیا ئەکەین. باشە زەویەکە لە کوێیە بۆی زەویەکە هاوڵاتیان لە قولەرەیسییە. بەڵێ. شوێنێکی زۆر گونجاوە ئێستا حالیەن ئیشی تیاکەین سیاجی تیاکەین تەختی ئەکەین ئۆفیسی تیا ئەکەین هەتا کەی هەتا مۆڵەتی کۆتاییەتەوە کە مۆڵەتی کۆتاییەتەوە ئەو برا بەڕێزەمان کاک قوباد بە هاوکاری سەرۆکی شارەوانی بە هاوکاری سەرۆکی وەبەرهێنان لەم شارەیە بەردی بناغەکەی دانێن و قرتێلەکە ئەبڕن هەر ئەوەنەی ماوە لە هەورێلیش سێ ئیمزا هەیە کە ئەبێ لەسەر هەر پڕۆژەیە بکرێ ئیمزای وەبەرهێنان کە دکتۆر محەممەد شوکریە کردوێتی کتابی کردووە، ئیمزای کاک ڕێباز حەملانە وەکو یاریدەدەری سەرۆکی ئەنجومەنی وەزیران، ئەویش یەکسەر ئیمزای کرد و کتابی کردووە، ئێستا حالیەن لەسەر مێزەکەی سەرۆکی حکومەتە کتە پڕۆژەکەمان. پڕۆژەی ژیانەوەی کەمەندامان، ئەمە مژدە بێ بۆ هەموو کەمەندامان، ئەمە بەڵێنەکەی کاک قوباد بوو، پڕۆژەی ژیانەوەی کەمەندامان کە پێکهاتووە لە هەزارێکەی نیشتەجێبوون، لە ئێستادا لەسەر مێزی سەرۆکی حکومەتە ئیمزای بکا و مۆڵەتی کۆتایی بێتەوە، ئێمە لێرە دەستکەین بە ئیش و tower ەکان بەرزکەینەوە. بە هیوای ئەویش بە زوویی ئیمزای بکات إن شاء دڵنیام الله بۆ سپاس دەکەین. ئێوە بێ ئەویش هەر ئیمزای دەکا کاک سامان قسە لەسەرەوە بکەین ینی بەشی هەموو کەسانی خاوەن پێداویستی تایبەتەکە دڵنیام دواتر قسە لەسەر میکانیزمی دابەشکردنەکەی کرێ بەڵێ. بەڵام بەش ئەکا چۆنە؟ طبعا ئەم هەزاریەکەی ڕێژەیەکی زۆری بۆ کەمەندامانە ئەم ڕێژەیە بەبێ پێشەکیە لەسەر مووچەی کەمەندامیە یەعنی من حەزەکەم یەک یەک دوو شت بڵێم یەکەم ئەمە بۆ یەکەمین جارە لەسەر ئاستی کوردستان و عێراق شارێک بۆ کەمەندامان دروست بکرێ یعنی ئەمە ئەمە جێی شانازیە لە سلێمانی شارێک بۆ کەمەندامان دروست بکرێ نەک لە کوردستانە نەکراوە بیری لێ نەکراوەتەوە لە عێراقیشا بیری لێ نەکراوەتەوە ئێمە سوپاسی کاک قوباد دەکەین کە بیری لەمە کرد و کەوتی ئەبێ کەمەندامان و ئەمەیەک دوو ئەم پرۆژەیە بەبێ پێشەکیە. یەعنی ئێستا تۆ بۆ نمونە هەچ پڕۆژێکی نیشتەجێبوون مەسەلەن 15 هزار دلار 20 هزار دلار 30 هزار دلار پێشەکی وەرەگری مانگی 300 400 دلار کەمەکەی بێ ئەو نەبێ کەمەکەی ئەوە نەبێ بەڵێ دوو بێ پێشەکیە سێ لەسەر موچەی کەمەندامیە ئێ خۆی موچەی کەمەندامی 100 بۆ 150 هزارە ئەبێ چەنت لێ بسەنن هەتا تۆ شوقەیەکت تەسلیم کەن یەعنی جۆرێکە لە هەدیە بۆ کەمەندامان ئەو ڕێژەی کە بەر ئێماکەی ئەمە جێی شانازیە بۆ ئێمە ئێمەش ئەمانتوانی وەکو هەر شارێکی تر بەس کەمەندامی قوڕبەسەر لە کوێ مانگی 300 دۆلاری پێ ئەدرێ لە کوێ موچەکەی 100 هەزارە مانگی 450 500 هەزار دیناری پێ ئەدرێ بە پێشەکی هەتا بێ بەخان نەخێر ئەمە لەسەر موچەی کەمەندامیە ئەنی کاتێک کەمەندامی ئەبێتە خاوەنی لەسەر موچەی کەمەندامی بەڵام ئەوەی کە گرنگە کێ وەری ئەگرێت من یەکەم بەڵێنم بە خوای خۆم داوە لە لەم کەناڵە کێسە ڕاستەوخۆی قساکەم و دواتر بەڵێنم بە بە کاک قوباد و بە شارەوانی و بە وەبەرهێناناوە دواتر بەڵێنم بە کەمەنداماناوە بەقەل بەقەدەر مسقاڵە زەڕەی خیانەت لەم پڕۆژەیە نەکەم ئەو خەڵکانەی کە وەریەگرن کەمەندامی فعلی بن ڕێژەی کەمەندامەکەیان زۆر بێ خاوەنی زەوی نەبن خاوەنی یەکەی نیشتەجێبوون نەبن خاوەنی خانوو نەبن خاوەنی هیچ شتێک نەبن لەم شارەیە بۆ ئەوەی ئەو ڕێژەی کە وەری ئەگرێ بە فعلی پێویستی پێی بێت نەوەک بیفرۆشێتەوە بە مەسەلەن بیین بە گەنجێک پارەی پێویست نەبێ بیا بە هزار دۆلار خێر و بیفرۆشێت و نەخێر کەسێک بێ ماڵ و مناڵی هەبێ کرێچێتی جەرگی خواردبێت وەزعی زۆر خراپێت تۆ کلیلی شوقەیەکی بێتێ بڵێ برای بەڕێزم لەسەر موچەی کەمەندامیەکەت لە سەیاب مەسەلەن سی چلی بە و ئەوە کلیلی شوقەکانتە ئەبێ ئاوا بدرێ بۆ بۆ ئەوەی ئێمە بە سەربەرزی لێی دەرچین لەم پڕۆژەیە دووهەمیشیان ئەم پڕۆژەیە بێتە هەوێنی دە چەندین پڕۆژەی دوای تر نەوەکو بڵێن ئەو باشە کێ وەریگرت ئەی بۆ کەمەندامی تیا بە ناوی کەمەندامانەوە وەرگیرا کرا و خەڵکی ساغ بوو نەخێر دواتر ئەمە بەڵێنێکە لە ڕێوڕەسمێکی شایسەدا لە هۆڵێکی گەورەدا لە سلێمانی بە بەشداری هەموو کەناڵەکانی ڕاگەیاندن ئەو خەڵکانەی بۆیان دەرەچێ بە قورعە دەستنیشان ئەکرێ کەسێک ئەهێنین بێلایەن دەست دەکا بە تورەکەکەیا هەر کەس بۆی دەرچوو لەیا پیرۆز دەبێ و ئێمە ئیتر ئەرکەکەمان تەواو بێت دواتر وەبەرهێنەکەش کاک حاجی بادین و ئەوان کەوتونەتە ژێر ئیلتیزاماتی ئەوەی کە بە زووترین کات تەواوی کەین بە مواسەفاتی کەمەندامان تەواوی کەن بە جوانترین شاری سلێمانی تەواوی کەن ئەمەش خۆی لە خۆی قسەیەکی جوانە مەکتەبی تایە یەکەی مەکتەبی تایە، حەزانەی تایە، ڕەوزەی تایە و بنکەی تەندروستی تایە، ئاگرکوژێنەوەی تایە. یعنی کاتێک کەمەندامێ ئەچێتە ئەو شارەوە پێویستی بۆ نییە بێتە دەر مەگەر خۆی بێ بێتە دەر و دوای ئەوە هەموو گونجاوە چۆن ئەم سەرمێزە تەختە ئاوا گونجاوە بۆ کەمەندام لە ڕەمپا لە ویستم پرسیارێ بکەم یانی مەرجەکان تایبەت کراوە بۆ کەسانی خاوەن پێداویستی تایبەت؟ ئەو شوقانەی کە بۆ کەمەندامانە دوو تەوالێتی تیایە، تەوالێتێکی غەربی تایبەت بە کەمەندامان و تەوالێتێکی غەربی و شەرقیش تایبەتە بە خەڵکی ئاسایی. مەسعەدی زۆر تایبەت دائەنرێ. هەوڵ هەوڵەدرێ بە تاقەی شەمسی. نەخێر کەمەندامێک کە ئەچێتە ژوورەوە بە ئوتومبێلەکەی یا بە یا بە وڵچەرەکەی یا بە یا بە پێ ئەچێتە ژوورەوە کەسێک نییە بڵێ ئادی تخوا دەستت بەمێ لەو قادرمێ بۆ کەمەسەرەوە. هەر هەمووی فلاتە هەر هەمووی تەختە بۆ کەمەندامێک گونجاوە هەتا ئەچێتە ناو ماڵەکەی خۆی. لە ناو ماڵەکەی خۆشیا کۆمەڵی مواسەفاتی بۆ کراوە کە عەزیەت نەکێشێ هەتایەتەوە دەرەوە شارێکی تەواو تایبەتە بۆیە من بە خەڵکی کوردستان ئەڵێم بە کەمەندامانیش ئەڵێم ئەمە مژدەیەکی خۆشە ڕاستە ئەمە بەشی هەموو کەمەندامان ناکا بەڵام وەکو وتم ئەم شاری نیشتەجێبوونە هەوێنێکە بۆ کۆمەڵێ شتی تر کە ئێمە لە مستەقبەلا بتوانین بۆ کەمەندامانی بەدەست بێنین بەڵام لە دواجارە ئەمە لە سلێمانی ئەکرێ بۆ یەکەمین جارە شتی وا ئەکرێ ئینشەڵا کە مۆفەق بووین سەرکەوتوو بووین کۆمەڵێک کەمەندام موستەفید بوون ئەو کاتە با شارەکانی تری کوردستان وەکو هەولێر و دهۆک و هەڵەبجە و ئەوانیش چاو لە سلێمانی بکەن و ئەکرێ بتوانن خزمەت بێتە بیرۆکەیەکیش بۆ پرۆژەیەکی تری نیشتەجێبوون بەدڵنیایی. ڕێژەیەکی گەر کەمیش بێ تایبەت کە بە کەسانی خاوەن پێداویستی تایبەت یانی ڕەچاوی هەموو شتێکی تیا بکرێت لە نرخەکەشیەوە واشە بێت ینی جۆرێک لە دیاری بێ بەڵام دیارەکە بەبێ بەرامبەر نەبێ بەڵام ڕەچاوی ژیانیان بکرێت ناتوانێت پرۆژەکانی تریشە هەموو شوقەیەک بەلایکەم 40 50 هزار دلاری تێچێ بەڵام ئەبێ کە مەدامەکەش بیخیتە ژێر ئیلتیزامی پارەیەکەوە کە شعوری ئەوەی هەبێت تۆ خانوویەک داوەتێ ئەبێ مانگانە شتێک لە موچەکەی با بەڕاستی ڕاستە بەیوای نەوە بکرێت کاک سامان ڕەنگە وڵاتە نێسە پرسیاریەوە بکەن زۆر پرۆژە هەبووە بەڵێن نراوە و تویانە چێتە بواری جێبەجێکردنەوە بەڵام دەستپێکردنەکەی چەندین ساڵی ویستووە ئەوەی تۆ زانیاری و هەیە پرۆژەکە کەی تر بە فعلی دەست پێکا لە جێگەکە لە شوێنەکە ئەوەی لەسەر زەویەکە و چەنی بۆ دانراوە ماوەکەی؟ کوردوەتەنی ئێمە لەسەر ئاگرین هەم ئێمە کەمەندامان هەم وەبەرهێنان بۆ ئەوی پرۆژەکە دەست پێ بکە بەڵام تا مۆڵەتی کۆتایی نەیەتەوە لە هەولێرەوە بۆ ئەوی سبێنێ ڕێگریکی یاسایی نەبێت ناتوانین ئیشی تیا بکەین ئێسا بەس ئەوەنە. من لەم کەناڵەشەوە داوا لە کاک مەسرور بەرزانی ئەکەم پڕۆژەی شاری نیشتەجێبوونی ژیانەوە لەسەر مێزەکەی تۆیە ئیمزای بکە و بینێرەرەوە بۆی ئێمە ئیشی لەسەر بکەین هەر هاتەوە دوای ئەوە ئێستا وەبەرهێنان و شارەوانیش بە سوپاسەوە زۆر حەریسن لەسەر پڕۆژەکان یعنی وەکو جاران نەماوە دوور لە ڕووی تۆ بەربەڕەڵایەتی بێ بە کوردی نەخێر پڕۆژە ئەکرێ بۆی دانراوە لە ماوەی دوو ساڵە ئەبێت تەواوی بکەیت ئەبێ ئەو خەڵکەوەنە چاوەڕێ نەکا. من تەسەورەکەم هەر یەک دوو ساڵێک بخایەنێ پڕۆژەکە، شار شارێکی گەورەیە بە زووترین کات جێبەجێ کرێ، بزات ئەم پڕۆژانەی کە ئی چین و توێژێکە. یەعنی بۆ نموونە شارەوانی زۆر جدیترە لە پڕۆژەکانی تر، چونکە ئەڵێ ئەمە بۆ کەمئەندامانە، وەبەرهێنان بە هەمان شێوە، محافەزە بە هەمان شێوە، کاک قوباد خۆی سەرپەرشتییەکە، خۆی بەڵێنی خۆیەتی. یعنی ئی خۆیەتی پرۆژەکە وەکو چۆن ئەڵێ وەکو وتوێتی وەکو مناڵێکی خۆم وایە پرۆژەیە هەواڵە پرسێ ناو بەناو ینی بە دڵنیاییەوە بەردەوام لە ڕێی نووسینگەکەیەوە جەنابی مامۆستا عەتا بەر نەک بەر ناو بەناو بەردەوام لەسەر خەتە پرۆژەکەی کەمەندامان چی بەسەرها و بڕوا ئەکەی لەو فترەی پێشوو کە کۆمەڵێک کۆبوونەوەی کردبوو لە شارەوانی و لەوە بەرهێنان ئەوەی هەموو یەکەم قسەی ئەوە بوو وتوی پرۆژەکەی کەمەندامان و کورتەواڵەکان بوو بەچی چیتان کرد گەی بە کوێ وتویان هەموو شتێ ئامادەیە و ئەڕوا بۆ هەولێر ئەو کاتە بەڵام ئێستا ئیتر لە هەولێرە لەبەر دەمی سەرۆکی حکومەتایە من لێرەوە سوپاسی کاک قوبا دەکەم سوپاسی نووسینگەی تایبەتەکە یەکەم مامۆستا عەتەوان زۆر هیلاک بوون سوپاسی تایبەتیم هەیە بۆ سەرۆکی شارەوانی چ کاک توانا زۆر پێشووتر هیلاک بوو چ لەیلا خان ئێستەش بەڕاستی بەردەوام لە خەتە لەگەڵمان بۆ پرۆژەکە سوپاسی کا عەزیزەکەم ئاوەدانکردنەوە، ئەو بەڕێوەبەرانەی کە دەستیان هەبووە لە خزمەتی ئەم پرۆژە و ڕاگەیاندنەکانیش، ئەوانەی کە بە چاک گواستویانەتەوە، ئەوانەشی کە بە خراپ گواستویانەتەوە، هەر سوپاسیان ئەکەین، بەڵام هەرچی ئەو جنێوان و قسە و سوکایەتی بە من کراوە گەردنیان ئازا بێ، بەڵام لە دواجارا من بتوانم لە مێژووی کاری پرسیاری ڕێکخراوەی بکەم خۆما. کە هەستت چۆنە؟ یعنی پرۆژەکە لە سەرەتاوە کە ڕاوگەیان نظام لە کاتی بانگەشەی هەڵبژاردنەکانا بوو یعنی تەنزێکی زۆر زۆری لێیرا بە ملیۆن جنێو بۆ من هاو خەڵک بە سەدان هەزاری بۆیە من بە ملیۆن جنێویان تەنزێکی زۆر زۆری لێرا لێوە لە کە قوبادە و کاتا وترامە بانگەشەیەکی سەرڤیانی تایبەتە بە هەڵبژاردن بەڵام ئێستا لە دوای ساڵگەنی ئەنجامەکەی بینین وەکو هاوڵاتیەک وەکو میدیاکارێک بەڕاستی لێرە وری خزمەتە بە کەمەندامان زۆر دڵخۆشم کە ئەگەرچی بەڵێنێک بۆ بەڵام ئێستا جێبەجێکرێ تۆ خۆ هەستە چۆنە؟ لەوەوە بۆ ئێرە. من بە هەموو ئەو جنێو فرۆشانە ئەڵێم کە قسەیان زۆر پێوتم هەتا جنێو هاتە سەر کەسایەتیم خوشک دایک بنەماڵە گردنتان خۆش و ئازا بێت ئێمە پڕۆژەکە کە بەڵێنێک بوو ئێوە قسەتان زۆر پێوتین بەڵام ئێستا کە ئێمە جێبەجێمان کردو کەوتۆتە بواری جێبەجێکردن ئێمە جنێوتان پێناین ئێمە ئەڵێن ئەمە چەپکە گوڵێکە بۆ شاری سلێمانی ئەم پڕۆژەی شاری ژیانەوەی کەمەندامان پڕۆژەیەک گوڵێکە لە شاری سلێمانی ئەڕوێت کە لە سێبەرەکەیا کەمەندامان تیا ئیسراحەت دەکەین بەس ئەوەنە ئەڵێین وە سوپاس بۆ هەموو ئەو کەسانەی کە هاوکارمان بوون دەستخۆشی لەو کەسانە ئەکەین کە تەلەفونیان بۆ کردم یان و سامان نیگەران نەبی بەو قسانە بەڵێن بێ ڕۆژێک ئەم ئەمە ئەگاتە جێ ئەوە ساڵێکی نەبرد پڕۆژەکە کەش گەشتە جێی خۆی و ئێستا ئیشەڵا ئیشی تیا ئەکەین و وە چاوەڕوانی مۆڵەتی کۆتایین من بەس با ئەونە ڕەشبین نەبین با ئەونە جنێوفرۆش نەبین با بە هەموو شتێ نەڵین خراپ با بە شتی باش بڵێین باش هەر کەسێک لەم شارەیە جەنابت ڕۆژێ لە ڕۆژان قسەیەکی خێرت کردبێ وەبەرهێنێ خێرخوازێ کەسایەتییەک ناکرێ بە هەموو شتێ هەر جنێو بەین با ئەم کلتورە فڕێ بەین با خەڵکی خۆمان خۆش بێ با سارد نەبینەوە لە ئیشەکان یەکتریمان چەندین کەسمان سارد کردەوە ڕای کرد لەم وڵاتە چەندین وەبەرهێنمان ڕاونا لەم وڵاتە چەندین مدیرمان لەم وڵاتە ڕاونا هەر بە قسەی ناشرین و بە جنێو بە سوکایەتی. کاک سامان ئەو پرۆژەکە مای خۆشحاڵێ بێگومان بێنە سەر پێداویستیەکانی تری کەمەندامان کەسانی خاوەن پێداویستی تایبەت لە ئێستایا چییە پێویستیان بە چییە زیاتر؟ ئێمە ئەنجومەنێکمان پێکهێناوە ئەنجومەنی باڵای ڕێکخراوە خاوەن پێداویستە تایبەتەکان هەر حەو ڕێکخراوەکەی خاوەن پێداویستی تایبەت لە سلێمانی لە نابینا و کورتەباڵا و کەڕوڵاڵ و تالاسیما و کەمەندامان و کۆمەڵەی ڕۆژ و توانابەخش بووین بە یەکێک لە پێناوی چی لە پێناوی ئەوەی داخوازیەکان و پێداویستەکانمان کۆ بکەینەوە و ڕابگەیەنین ئێستا بە ناوی ئەو ئەنجومەنەوە حەقی ئەوەم هەیە داوا بکەین کە بەرەو وەرزی سەرما و زستان ئەڕۆین کەمئەندامان بێوەزعیان هەیە لە لە نەبوونی نەوتا و لە کۆمەڵی پێداویستیا، ئەگەر خێرخوازە دڵسۆزەکانی ئەم شارە، خێرخوازە نیشتیمانەکانی ئەم شارە دەستێکی خێریان هەبێ بۆ خزمەتکردنی کۆمەڵێ خێزان بە دابینکردنی نەوت سپاسیان ئەکەین. بەڕاستی کەمئەندام لە ئێستایا زۆر پێویستی بە دابینکردنی نەوت هەیە، ڕۆژانە لە هەر حەو ڕێکخراوەکە دەیان کەمئەندام تەلەفون و ڕوومان لێنێن ئەڵێ ئەگەر دە لتریش بێ بمانەنێ، بەتایبەت کە ئیتر لەم چەند ڕۆژەیا وەرزی سەرما بەتایبەت دەست پێکا. بەداخەوە ئەمساڵ نرخی نەوتیش زۆر گرانە. زۆر گرانە و تا ئێستا دابەشکردنیش لە ناو شار نییە. ئەمەش پەستانێکی زۆری خستۆتە سەر کەمەندامان. ئومێد دەکەین خێرخوازەکان پار زۆر کەس هاوکارمان بوون مەسەلەن کاک فاروق، کاک کامەرانی گۆشە، کاک مەریوانی حاجی جەمال، قەیوان، ئومێد دەکەین ئەمساڵیش ئەو خەڵکە ئەمساڵ دڵسۆزانە کەس هاتۆتە پێش؟ وەعدیاناوە، کاک مەریوان وەعدیاوە، کاک ئاراس و کاک کامەران، کاک فاروق بەڵێنیان ناوە، بەڵام ئەڵێن تۆزێ جەو ئێستا خۆشە، ئومێد دەکەین دڵسۆزی زۆر هەیە لەم شارەیە، دەوڵەمەنی باش هەیە لەم شارەیە، ئومێد دەکەین کە بتوانین بە هەر حەو ڕێکخراوەکە دڵی چەند سەد ماڵێک خۆش بکەین و نەوتیان بۆ دابین بکەین لەم زستانەیە، ئومێد دەکەین ئینشاڵڵا. باشە کاک سامان، کەسانی خاوەن پێداویستی تایبەت تا چەندە ئێستا لە کار و ئیش و یانی لە ئەو هەلانەی ڕاگەیەنرێن هەلی کار با بڵێین تا چەندە کاریان پێیرێ تا چەندە جێگەیانە کرێتەوە تا چەندە هەوڵێک هەیە بۆی کە لە هەندێک هەلی کارە لانی کەم نسبەیەکی ئەگەر کەمیش بێ بۆ کەسانی خاوەن پێداویستی تایبەت بێ ئیتر هەریەکەیان لە بوارەکەی خۆی بە پێی ئەوەی کە شارەزایی هەیە لەوێیەوە جێگەی بکرێتەوە. ئێمە یاسایەکمان هەیە بە پێی یاساکە 5% کەرتی گشتی کە حکوومەتە ئەبێ کار کار دابمەزرێنە بۆ کەمەندامان و 3%ش بۆ کەرتی تایبەت کەم تا زۆر کراوە بەڵام بەپێی خواستی ئێمە نییە چونکە لەو ساڵانی قەیران و کۆرۆنایە زۆرێک خەڵکیان کارەکانیان لەدەستدا کۆمپانیەکان ئیفلاسیان کرد بەڕاستی بەڵام لە ئێستاە بەردەوام ڕێکخراوی GIZ هەیە کە هەر ئەتوانین بڵێین لە ماوەی ئەم یەک دوو ساڵەیا زیاتر لە 200 کەمەندام چوونەتە سەر کار و کاریان وەرگرتووە و ئیشیان کردووە و ئەمە جێی دەستخۆشییە و خۆشمان وەکو ڕێکخراوەکان لە ڕێی کەرتی تایبەتەوە لە ڕێی ڕێکخراوە نێودەوڵەتیەکانەوە هەوڵماناوە کەمەندامان دابمەزرێنین و لێرە و لەوێش بە گرێبەستۆمانە ئەو خەڵکانی کە شەهادەیان هەیە و خوێندنیان تەواو کردووە ئیش دەکەن بەڵام بە گشتی بێکاری دەردێکی کوشندەیە و لەناو کەمەندامانیشا قورسە و زۆرێکیش لە کەمەندامان ناتوانن هەموو کارێ بکەن ڕاست ناتوانن هەموو کارێ بکەن بەڵام ئومێد دەکەین کە ئەو کۆمپانیا زەبەلاحەکان ئەوی کە فەرمانبەریان زۆرە ئەوی کە کارمەندیان زۆرە بتوانن 3%ەکە و بەپی یاساکە ئەمەش قسەمان لەگەڵ کوێستان خان کرۆ وەزیری کار دووبارە هەوڵی خۆی یاوەتەوە و لەم چەند ڕۆژەیە هەر حەو ڕێکخراوەکە ئەنجومەنەکە لای پەرلەمانی کوردستان بووین یەکێک لەو بابەتە ئەوە بوو کە دووبارە پەرلەمان هەڵوێستێ بکاتەوە لەسەر ئەو بڕگەی کە 3% هەلی کار بۆ کەرتی تایبەت و هەمویان هاوڕان ئومێد دەکەین ئەم ساڵ تەسەورەکەم ساڵی 2023 باشتر بێت لە 2022 کۆی قەیرانەکان وردە وردە تێپەڕین بەرەو بوژانەوە و ئاوەدانکردنەوە ئەڕۆین. کاک سامان حوسێن لێپرسراوی گشتی یەکێتی کەمئەندامان سپاس بە ئامادەبوونت. زۆر سپاس کە هاتە لامان و بەڕاستی ئەو مژدەیە بۆ دڵیان بۆ خەڵکی کوردستان بە گشتی خۆشە دڵیان بۆ خۆشە کە خزمەتێک بە کەسانی خاوەن پێداویستی تایبەت بکرێت دووبارە سپاس دەست خۆش بێ.